تەقەیە یاخود لێکۆڵینەوەکانی پۆلیس، پەیامنێرمان بەرزان ئەمین لە شاری هەولێرەوە لەگەڵمانە بێت. بەرزان سڵاو لێبێ، گەر زانیاری زیاترمان بەیتێ دەربارەی تەقەکردنەکە چۆن بووە، کێ کردوویەتی، یاخود زانیاری سەرەتایەکان لەو بارەیەوە؟ بەڵێ سڵاو لێبێ شەیدا، من ئێستا لە جێگا یاخود لە شوێنی ڕووداوەکەم کە شەوی ڕابردوو بە تەواوەتی کاژمێر سێ و 18 خولەکی شەو تەقە کراوە لە مەکۆی بزوتنەوەی گۆڕان لە دیارە لە گەڕەکی فەرمانبەرانی شاری هەولێر ئێستا من لەوێم شەیدا ئەمەوێت چەند شیکاریەک یاخود لەسەر ڕووداوەکە ئەوەی کە دیارە ئەمە شوێنی یەکێک لە تەقەکان ئەمە فیشەکێکە کە بەر ئەم دەرگایە کەوتووە دەچێتە سەرەوە بەڵام ئەوەی کە دیارە دیارە چەند فیشەکێک تەقێنراوە لێرەدا ئەوەی کە ڕێگری کردووە لە لایەن هێزەکانی ئەو پاسەوانانی کە لێرن هەروە لایەن هێزە ئەمنەکانیشەوە بەرامبەری من ئەگەر کامێرامانەکە لەگەڵمدا بێت بەرامبەری من چەند دارێک هەیە لە جووت سایتەکەدا لە ناوڕاستدا ئەم دارانە وایان کردو چونکە بە پێی ئەوەی کە لێرەدا بە پێی زانیارەکانی ئێمە یاخود ئەوەی کە لە کامێرەکانش ئاماژە پێکراوە تەقەکەران یاخود ئەوەی کە لیان تەقە کردەوە لە جووت سایتەکەی ئەو بەرەوە بوونە نەتوانراوە بزانن کە کێ لە کامێری چاودێرەکەدا دیار نەکراوە کە کێیە چونکە کامێرەکان لە سەرەوەیە دیارە ئەمە چەند نهۆمێکە بەڵام کامێرەکان لە نهۆمی یەکەمدا داناوە بۆیە دەرنەکەوتووە لە کامێرەکە بەهۆی ئەو دارانەی کە لێرەدا دانراوە بۆیە ئەمە لە کەمتر لە ماوەی دوو مانگ کە دوو جارە تەقە دەکرێت لەم بارەگایە یاخود لە مەکۆی بزوتنەوەی گۆڕان بەڵام ئەوی کە ئێمە لەگەڵ بەرپرسی مەکۆی گۆڕانشتا قسەمان کرد ئەوان باس لەوە دەکەن یاخود لەلایەنی گۆڕاندا قسەمان کردو ئەوان دەڵێن کەمتەرخەمی لەلایەن هێزە ئەمنیەکانەوەدایە و هۆکارەکەی بۆ کەمتەرخەمی هێزە ئەمنیەکان هەرچەندە سکاڵای یاساییشیان تۆمار کردووە ببورە شیدە. هێزە ئەمنییەکان لەو بارەیەوە چ لێدوانێک یاخود چ هەڵوێستێکیان هەبووە؟ سەردانی شوێنەکەیان کردووە بۆ لێکۆڵینەوە؟ بەڵێ دیارە هێزە ئەمنیەکان دوای کە بەڵێ سەردانیان کردووە لێکۆڵینەوەش تێدا بەردەوامە بەڵام تا ئێستا هیچ کەسێک دەستگیر نەکراوە و بۆ لێکۆڵینەوە تۆمەتبارێک دەستگیر نەکراوە بۆ بەڵام ئەوەی کە ئاماژەم پێکرد لێرەدا چەند تەقەیەک کراوە ئەم ئەوەی کە دیاریشە لێرە ئەمە جامە بەڵام هیچ فیشەکێکی بەر نەکەوتووە چونکە دیارە جامە گەر فیشەکی بەرکەوێت دەشکێت بەڵام تەقەکان بەر ئەم دەرگایانە کەوتون و ئەو ڕاستی ئەوی پۆلیسی کە بڵێن شەوی ڕابردوو کە لێرەدا بووە خەفەر بووە لێرە لە کاتی دەوامی فەرمی خۆیدا بووە لێرە ئەو پاسەوانەی لێرەدا بووە ئامادە نییە ئێستا لێرەدا پۆلیسێکی تر لێرە بووم پرسیارم لێکرەوە تەنها ئاماژەی بەوە کرد کە تەقە لەو جووسایدەی بەرامبەر کراوە و بەهۆی ئەوەی کە پێشتر لە کامێرامانەکەش پیشانی دا لە کامێرەکەوە ئەو چەند درەختانە لەوێن دیار نییە. بەڵێ بەرزان من دەبێت بەس پرسیارەکەم کە بزانم ئەو پۆلیسەی کە شەوی ڕابردوو لێرە بوو لە ئێستا بەڵێ. سەبارەت بەوەی بەرپرسانی مکۆکە لەو بارەیەوە چی دەڵێن، واتە هۆکارەکەی بۆچی ئەگێڕنەوە کە لەم بارودۆخەیا بەم شێوە تا ئێستا دووجار تەقە لە مکۆی گۆڕان کراوە لە شاری هەولێر؟ بەڵێ ئەوەی ڕاستی بێت شەیدا من پرسیارم لە بەرپرسی مەکۆی گۆڕان کرد ئەو ئاماژەی بۆ کرد کە ئەو لە سەفەرێکدا بووە و تا ئێستا بەڕاستی هۆکارێکی ئەوتۆی نەخستە ڕوو کە بڵێن لەبەر هۆکارێکی سیاسیە یاخود هەر گرژێکی تر بێت تەنها ئاماژەی بۆ کرد کە هێزە ئەمنیەکان تا ڕادەیەک کەمتەرخەمن، بەڵام هێزە ئەمنیەکانیش لە ئێستادا ئەوەی ئێمە پەیوەندیمان پێ کرد لێکۆڵینەوە لە کەیسەکەدا بەردەوامە و ئاماژەی بۆ کرد کە هەوڵی زۆر ئەدەن کە بتوانن تەقەکەرانی ئەو شەوی ڕابردوو کە تەقەیان کردووە لە مەکۆی بزووتنەوەی گۆڕان دەستگیر بکرێن. بەڵێ سەبارەت بەو ئۆتۆمبێلەی کە با بڵێین دەستڕێژیە گوللەکەی ئەنجام داوە دیاری کراوە لە کامێراکە کە چ جۆرە ئۆتۆمبێلێک بووە؟ شەیدا تا ئێستا من وەکو ئاماژەم پێکرد لەگەڵ ئەو پاسەوانی کە لێرەدا بوو پرسیارم لێ کرد ئاماژی بۆ کرد کە تا ئێستا نازانرێتش کە ئۆتۆمبیل بووە یاخود بە شێوەیەکی پیادە بووە بەڵام هۆکارەکەی کە دیار نییە ئەو کامێرای کە لێرەیە کامێرای چاودێری و کە تۆماری کردووە وێنەکە نزمە بەراورد بەو درەختانی کە لە ناوەڕاستی هەردوو جووسایتەکەدا هەیە بۆیە ئەو درەختانەی کە لە جووسایتەکەدا بووەتە ڕێگر لەوەی کە وێنەکان بگوازرێتەوە بۆ کامێراکە و بزانن کە ئەو ئۆتۆمبێلە چ جۆرێک بووە یاخود پیادی بووە. بەڵێ بەرزان هیچ کەسێک هەیە لەو ناوە کە لێدوان بۆ تۆ بات یاخود شایەت شەیدا حاڵێکی ئەگەر ڕووداوەکە؟ لەگەڵما بی بەڵێ. بەڵێ. بەڵێ پاسەوانێکی تایبەت لێرە بە مەکۆکە هەیە من ئەمەوێت پرسیار لەو بکەم و زانیاری زیاترش لەو وەرگرم دیارە ئێستا لێرەیە سڵاو لێ بێت ئەگەر زانیاریکی زیاترم بیتێ لەسەر ئەو تەقانی کە شەوی ڕابردوو لە مەکۆکە ئێوە کراوە. بەڵێ ئەمڕۆ ئەم شەو کاژمێر سێ و 18 دەقەی شەو بەڵێ ئێمە کە واجب بووین لێرە بەڵێ دەستڕێژیشی تەقە کرا بەڵام ئەوەی کە جێ فیشەکان دیارە یەک فیشەک بوو بەر ئەو دەرگایە کەوت. ئەوە یەکەم جار نییە بەڵێ دووەم جار و سێم جاریشە بەڵام ئەوەی وەکو پاسەوانی بزوتنەوەی گۆڕان وەکو پۆلیس ئێمە لێرە ئەوەی کە دەیبینین دووەم جارە سێم جارە ئەوە دووبارە دەکرێتەوە بەڵام ئەوەی جێ نیگەرانی ئێمەیە لانی ئەمنی لانی ئاسایش لێرە بۆ بۆ پارێزگاری ئێرە تەواجدیان هەبووە بەڵام ئەوەی جێ سەر سوڕهێنەرە ئەوەی ئەم شەو ئەوان لێرە بەردامیان نەبوو یانی تەواجدیان نەبوو ئەوەی جێی پرسیارە لای ئێمە کە دروست بووە بۆ ئەم شەو لێرە نەبوون چەند شەوان لێرە بوون بە ڕۆژ لێرە بوون یعنی وەکو واجبی خۆیان. هەموو شەوێک وەکو خۆ ئاماژەت پێ کرد ئاسایش پۆلیس لێرەدا بووە تەنها شەوی ڕابردوو لێرە نەبووە تۆ ئاماژە بۆ کرد؟ بەڵێ ئەوەش تەبیعی جێی پرسیارە جێی گومانە بۆ ئەم شەو ئەوان لێرە ئامادە نەبوون کەچی یعنی چەند شەوانە لێرە ئامادە بوون و واجبی خۆیان هەبووە بۆ پاراستنی ئێرە لە هەر یعنی بار گرژیەک. دواتر کە پۆلیس یاخود ئاسایش هاتنە شوێنی ڕووداوەکە ئێوە ئەو پرسیارەتان لێ نەکرد؟ یاخود ئەو پرسیارەیان لێ نەکراوە کە بۆچی وەڵامی ئەوتان دەست نەکەوتووە؟ تا ئێستا لانی یاسای مە وابزانم سکاڵایان تۆمار کردووە بەڵام وەکو ئەوە من معلوماتم زۆر نیە لەسەر ئەو شتە. یەک پرسیاری تر ئەوەی بینم کامێرەکان کامێرەکان ئەلێرەدایە بەڵام کامێرای بەرزتر نییە لێرەدا جگە لەم کامێرا چاودێریانە؟ بەڵێ وەڵا تەنیا ئەو چوار کامریەمان هەیە ئێمە بەڵێ لە کامێرەکەش دیارە بەڵام لەبەر ئەو دار و درەختانە یعنی زۆر ڕوون نییە کەسەکە بەڵێ ئێمەش ئەو کامریەمان یعنی بە flash memory ئەوانە دراوتن مەسەلەن ئەوە کردووە یعنی تەنزیل کردووە بۆ ئەوەی کە بتوان یعنی بە ڕوونی بە دیارکەی بزان ئایا ئەو تەقەیە ناو ئۆتۆمبیل کراوە یاخو یانی لە پەنا دارێک کراوە. بەڕێزی زۆر سپاس. بەڵێ شەیدا دیارە ئەو پۆلیسەی کە لێرەدا بوو ئاماژەی بۆ کرد کە شەوانە لێرەدا دیارە مەفرەزەی کاتی هەیە یاخود تایبەتە لەم ناوەدا لەم گەڕەکەدا دەسڕێت و یاخود تایبەتە بۆ ئێرە و ئاماژەی پێ کرد بەڵام شەوی ڕابردوو لێرەدا بوونی نەبوو ئەوەش دیارە وەکو خۆیان ئاماژەیان پێ کرد جێگەی گومانە لای ئەوان بەڵام وەکو ئەو پرسیاری وەشم لێ کرد کە جگە لەم کامێرانە کە تا ڕادەیەک نزمە لێرە بەراورد بەوە کامێرا ترێ وتی نەخێر ئەوە زانیاری سەرەتایی بوو لەسەر ڕووداوەکانی شەوی ڕابردوو بەرزان ئەمین پەیامنێری ئێن ئاڕ تی لە بەردەم مکۆی بزوتنەوەی گۆڕان لە شاری هەولێر سپاس بۆ زانیاریەکانت.